دۆخی ئەمڕۆی عێراق پێویستی بە گۆڕانکاری گەورەیە بەڕای چاودێرانی سیاسی لەو ڕێگەی بتوانرێت بارودۆخەکە ئاسایی بکرێتەوە و کۆتایی بە خۆپشاندانی عێراقیەکان و ناکۆکی و ئاڵۆزیەکان بهێنرێت. وباعتزاز أتلقى تكليفي بمنصب رئيس مجلس الوزراء في العراق. ئەمما مەسانی زانکۆ ئەوە دەخەنە ڕوو کورد دەبێت بتوانرێت لەگەڵ هەوڵە نوێکانی سەرۆک وەزیرانی ڕاستپێدراوی نوێی عێراق خۆی بگونجێنێت بۆ ئەوەی بەرژەوەندێک گشتەکان لە بەرچاو بگیرێت و بتوانرێت ماف و داواکاریەکان لە ڕێی دەستورەوە بەدەست بهێنرێتەوە. یەکێ لە زەمانەکانی پاراستنی بەرژەوەندیەکانی کورد دەستوری عێراقا زۆر گرنگە کورد جەخت بکاتەوە لەسەر جێبەجێکردنی دەستور مافای ڕاوەکانی گەلی کورد خێری پێران کرێت لە عێراقا کورد شەریکێکی ئەساسی عێراقا کورد دروستکەرەوەی عێراق لە دوای 2023ەوە و ڕۆڵێکی گەورەی هەبووە لە دروستکردنەوەی عێراقا بە تایبەتی بە ڕێزمان جەلال بەڕەحمەت بێت. کورد دەبێت مەتاڵیبەکانی زۆر بەوازی بخاتە سەر مێزی گفتوگۆ لەگەڵ محەممەد عەلاوی هەروەها دەبێت ئەوە بزانین ئێمە یەکڕێزی ناوخۆییمان لێرە لە کوردستانە زەمانەتی دەستخستنی مافەکانمان هەیە لە عێراق. بە بۆچوونی من ئەوەی لە عێراقا هەیە پشێوی و فەوزا و ئاڵۆزیەکی بێسابقەیە پێم وایە هیچ کاتێک ئەوەندە عێراق تێک نەچووە ئەوەندە بێ سەروبەر نەبووە چارەسەری ئەوە بە نیسبەت میلەتی کوردەوە ئەوەیە ئێمە تۆکمە بین یەک پارچە بین یەک گوتاری سیاسی و یەک بەرنامەی سیاسیمان هەبێ واز لەو نەریتە کۆنەی خۆشمان بێنین کە لە ڕوانگەی حیزبی بەرتەسکەوە سەیری ئێستا و داهاتوو بکەین یەک ڕوانگەمان هەبێ و ئاگاداری بەرژەوەندیە باڵاکان حکومة جديدة قبل شوية. بەڕای چاودێرانی سیاسی لایەنە سیاسەکان پێویستە یەکدەنگ بن بۆی بتوانرێت خزمەتی زیاتر بە عێراقیەکان بکرێت. سەرۆک وەزیرانی ڕاستپێدراوی نوێی عێراق دەستی بەکارەکانی کردو و لە هەنگاوی یەکەم دەیەوێت لەگەڵ تەواوی خۆپشاندەرانی عێراق و لایەنەکان گۆڕانکاری گەورە بهێنرێتە ئارایە و چارەسەرێک بۆ دۆخی عێراق بدۆزرێتەوە و متمانە بۆ هاوڵاتیان بگەڕێنرێتەوە. کورد قوربانێکی زۆری داوە ئەنفال کراوە کیمیاباران کراوە ئەوەی کە بەسەر کوورد هاتووە لە پێناوی ئازادی و سربەخۆیدا بەڵام زۆر گرنگە ئێمێک ریزی ناو ماڵی خۆمان بپارێزین ئاشتی نێوان حیزبەکان بپارێزین چونکە بە تەفرەقەی ناوخۆییمان لە بەغداش زەفەرمان پێ دەبرێ و مافەکانمان دەستەبەر نابێ بۆیە جەختەکەمەوە ئێمە پێویستە تیمێکی بەهێزی مفاوەزاتمان هەبێ پەیامەکەمان وازح بێ کوتلەی کوردی بە تایبەتی لە بەغا یەکریز بێ و ڕاوێژ بکرێ لەگەڵ هەموو حیزبە سیاسیەکانە لە چوارچێوەی دەستور و بەهاباڵەکان و مەتاڵیبی حەق و ڕەوای گەلی کووردا. سەرکردایەتی ڕوانگەی ڕوونی هەبێ میلەتەکەمان نمونەیەکی پێشکەوتوو لە ئاڵوگۆڕی دەسەڵات و لە دابەشکردنی دەسەڵات هەبێ لە نێوانمانە ومێ دەکەین کە بتوانین لەم هەل و مەرج و لەم وەرچەرخانە مێژوویەدا زۆرترین دەستکەوت بۆ گەلی کوردستان بەدەست بێنین و مافە دەستوریەکان مافە سیاسیەکان مافە ئابوووریەکان بە جوانترین شێوە لا ئەقل لە جاران باشتر دەستەبەر بکەین بۆ ئێستا و بۆ داهاتوومان. ئاراستەکان و هەڵبژاردننی پێشوەختە و کێشەی شەقام و پەرلەمان و کوتلە سیاسەکان لەمڕۆ عێراق پێویستی بۆی بتوانرێت دیدی هاوبەش بهێنرێتە ئارا و سەرۆک وەزیرانی ڕاستپێدراوی نوێی عێراق بەرژەوەندی گشتی لە بەرچاو بگرێت و دانوستانی زیاتر بکات. ئەحمەد ئیسماعیل گەلی کوردستان سلێمانی